پاش زیاتر لە 4 ساڵ لە ڕاوەستانی پرۆژەیەکی ستراتیژی گرنگ لە شارۆچکەی کەلاری ناوەندیداری کرمیان کە بە پرۆژەی جادەی پشتیوانی کەلار ناسراوە. لە ئێستادا کۆمپانیایەك دەستی کرۆتە کارکردن لەو پرۆژەیە، بەڵام ئەو کۆمپانیایە داواکارن کە پاریان بۆ سەربکرێ و هاوکات گرفتی بوونی زیادەڕۆیی لەسەر ڕێگاکە چارەسەر بکرێ. پرۆژەکە بە بەهای 3 ملیارد دینارە، پرۆژەیەکی گرنگ و ستراتیژیە بۆ ناوچەکە. ئێستا دەست بەکار بووینێتەوە دووبارە بە بەگەرخستنەوەی پرۆژەکە دوای سەردانی بەڕێ سەرۆکی ئەنجومەنی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران کە بڕیاری دا بەگەرخستنەوەی چەند پرۆژەیەک لە ناوچەی گەرمیان. گرفتێکی تەجاوزمان هەیە، باخێک ڕێگرە لە بەیەکگەیاندنی شەقامەکە، بۆیە چاوەڕوان ئەکەین لە ئیداری گەرمیان و شارەوانی کەلار کە ئەو گرفتەشمان بۆ چارەسەرکەن. قۆناغی یەکەم بریتیە لە تەواوکردنی تێکەڵا، دوای تەواوبوونی تێکەڵا کاری قیرتاو کردن دەست پێەکەین. بەڵە چاوەڕوانی لەو بەڵێنانی بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران کە بە ناوچەکەی یاوەزایی دەن بۆ پرۆژانش کە پرۆژەی گرنگ و ستراتیژیین بۆ تاوبوون، دوای وەرگرتنی گوژمەیەکی نەختینە بۆ توانای ئێمە مەحدوودە. ئەگەرچی هێشتا حکوومەت بە شێوەیەکی فەرمی پاری بۆ کۆمپانیای سەرف نەکردووە، سەرۆکی شارەوانی کەلار ئاماژە بۆ دەکا وا بڕیارە لە داهاتی مەرزی نەودەوڵەتی پەرۆسان پارە بۆ پرۆژێ سەرف بکرێ. سەرۆکی شارەوانی کەلار باس لەوەش دەکا کە ئەوان هەوڵی جددی دەدەن بۆ ئەوەی گرفتی ئەو زیادەڕۆیی کە لە ڕێگەی ئەو پرۆژە ستراتیژیەدا دروست بووە چارەسەری بکەن لە ڕێگەی قەربووکردنەوەی خاوەن باخەکانەوە. دیار هەموو پرۆژەیە کە ئەکرێ گرفتی بۆ دروستە بێت، تەجاوز بێت، چی قەربووکردنەوەی ئەو فەلاحانە بێت کە ئەوانش حەقی خۆیانە کە قەرەبوو وەربگرن. ئێمە ناهێڵین هیچ کەسێک زەرەرمەند بێ، هەر کەسێک و لیژنەی بۆ دروست ئەکرێ، باخی بەربکەوێ، زەوی کشتتوکاڵی بەربکەوێ، هەر کاملەمانەی بەربکەوێ، دیارە قەرەبوو ئەکرێتەوە. بەڵام شەرت نییە قەرەبووەکەی دەست بەجێ بۆ بکرێ، کتابی بۆ ئەکەین. هیچ شایستە داراییەکی هیچ کەسێک نافەوتێت، ناکرێت هیچ تەجاوزێک یا هیچ پرۆژەیەکی ئەهلی ڕێگربێت لە بەردەم پرۆژەیەکی حکومی، پرۆژەیەکی ستراتیژی کە مەسلحەتی عامی لەسەر. گرنگی پرۆژەی جادەی پشتیوانی کەلار لەوەدایە کە تەواوی ئۆتۆمبیلە بەرەڵگرەکان لە پاش تەواوبوونی و پرۆژەیە لەو ڕێگەیەدا چۆ دەکەن نەک لە نێوەندی سەنتەری شار. هاوکات دەبێتە هۆکارێک بۆ ئەوەی لە دیوی دەرەوەی کەلار ناوچەکانی تری گەرمیان وەکو ڕزگاری و کفری لە کەلار زیاتر نزدیک بکاتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.